هەڵبژاردن استحقاقە چینەتەوەیی و نیشتیمانی و یاسایی گەلی کوردستانە ئەسڵەوەی لە کاتی خۆیان بکرێ قسە هەیە کە تەرجیل بکرێ بە بەعزێ مەرج و بەعزێ داوا و بەعزێ ئەوە گفتوگوی لەسەر ئەکرێ هێشتا بڕیاری لەسەر نەدراوە کەواتە تا ئێستا ئێمە لەسەر ئەوەین کە سی نۆ هەڵبژاردن ئەکرێ ئەگەر بڕیارێکی جماعیشی بڵێن نیشتیمانی لەسەر دروست بوو لای ئەو گفتوگوۆی کە هەیە ئەگەر بشگۆڕێ ئەوە داواکەین لە حکوومەت جەنابیان کە ئەوە بکەن بەڵام هێشتا ئەو شتانە نەبووە و ئێمە لەسەر ئەسلی مەوزوعەکە ئەڕۆین بێگومان ئێمە چوونە بەغدا وەکو بە یەک وەف بێ یا دوو وەفت بێ زۆر قیمەتی نە یەک هەڵوێستی گرنگە و پرۆژەمان ئەوەی کە دانیشتنێکمان هەیە ئەمانوێت پرۆژەکان تێکەڵ بکەین پێکەوە ئاگامان لە یەکتر بێ و ئەگەر گەیشتنە نەتیجەیەک پێکەوە بە یەک وەفت یا بە دوو وەفت یا چۆن ئەوانە لە کاتی خۆ